نوروزا مستنبا نغمي بلبل مستنبا عتري وانا وشوسون نوروزا مستنبا نغمي بلبل مستنبا عتري وانا وشوسون مستنبا جيرو باري بافرين سورم باشل بيشا بوليزيوين مستنبا جيرو باري بافرين سورم باشل بيشا بوليزيوين نوروز نوروز ججني نوروز بيروزا نوروز نوروز ججني نوروز بيروزا سەرەتا ئێمە وەکو کۆمەڵی هونەری میلی دەمێک ئێمە ئامادەکاریەکەین ئەچینە دەرگای زۆر کەزین بۆ ئەم بۆنە و سازدانی ئەم بۆنەیە بەڕاستی ئەمە لەسەر حکوومەت و لە چکە ئەمە بۆنەیەکی نەتەوەیە حکوومەتی کوردی حکوومەتی هەرێمی کوردستان ئەبوایە ئەم ئیشە ئەوان بیان کردا و بودجەیەکی باشیان بۆ تەرخان کردا لە پێناوی ئەوەی کە ئەمە جەژنی کووردە نامانەیە کاڵبێتەوە ئەمانێنەوە بوونەوە ئەم جەژنی نەورۆزە لە دوای بەربانگ دەست پێکات تا 12 شەو بە گۆرانی و بە سرودی نەورۆز و بە هەڵپەرکێ و کۆمەڵێ ئیشی جوان کە لەسەر ستێج شعر و پەخشان ئەو شتانە بەردەوام ببین ئینشەڵڵا تا 12 شەو.